کارەکانی هەفتەی حوتەمی خولی نابی عراق بۆ ئاستی لەوانە ولێر بووە میوانی زەوراو یارەکە بەدیاریزان لێی بردەوە و پارێزگاری لە پێشەنگی کرد لە نیوەی یەکەم ناوژوان لێدانی کزای بە لاوانی زەورا هەژمار کرد و گۆڵ پارێزیانی ولێریش ئیسمایل سیروانی بە کاتی سوورکردە دەرەوە بەڵام یاریزانانی زەورا سوودیان لێ وەرنەگرت و لێدانە سزاکەیان بە هەدەردا لە بەرامبەردا لاوەکانی ولێر لە ڕێگەی ئەمین نەبی بە گۆڵێک پێشکەوت لەگەڵی ئەوەی لاوانی ئەولێر بە دیاریزانەوە یاری دەکرد بەڵام لە نیوەی دووەم بەشداری باریزانان یە سریال بژاردەی لاوانی عراق عەبدولقادر ئەیوب کرد و دوو گۆڵی دیکەی خستە سەر گۆڵەکانیانەکەی کەوا یەکەمیان دوای 49 چرکە بوو لە فیکەی دەستپێکردنی نیوەی دووەم لاوانی زەوراش تاکە گۆڵەکیان تۆمار کرد بۆ شێوەش تیپی لاوانیانی ئەولێر توانی لە شەشەم یاری خۆی پێنجەم سەرکەوتن بنووسێتەوە و تووشی یەک یەکسانی بووە و خاوەنی 16 خاڵەوە لە پێشەنگی کۆمەڵەی دووەمی خولەکەیە لاوانیانی ئەولێریش ڕۆژی چوارشەمە لە حەوتەم یاری خۆیان لەسەر یاریگای فرانسۆ ئۆریری میوانداری کەرەختەکە